فەرماندەمەی دانەکانی پێشمەگە لە باشووری کەرکووک ڕایدەگەیەنێن هۆکاری سیاسی بووە هۆی دواکەوتنی ئۆپەراسیۆنی حەویجە و ڕاشی دەگەیەنێن بەغدا هۆکار بووە بۆ دواکەوتنی ئەو پرۆسەیە. گە بکرایەوە ئەو ناوچانە ڕزگار بکرانایە ئەو مەترسیە زۆر لەسەر کەرکووک نامە. ئەمە بۆ کەرکووک بۆ مووسڵش ئەگەر بەهاتای و پرۆسی ڕزگارکردنەوەی حەویزە پێش بخرایە بەتەکی دەمێکی زۆر بە قوتر ئەبوو بۆ مووسڵ لە محورەکانی هجوومکردن فراوانترە بوون. ورەی داعش لە مووسڵ زۆر زەعیفترە بوو، بەڵام ئیتر دەوڵەتی عێراقی وای لێکرد دواخست. داکردنی حەویجە ئەوا زووتر بکرای، ینی پێشنی پێش پلاماردانی مووسڵش نەخشۆ پلانەکە هەبووە، بەڵام دیارە حکوومەت عراقی کەم تەرخەم بووە و تاوانی ئەوانە کە حەویجە ڕزگارنەکە تا ئێساکانە داعشی تاماوەتەوە. نەحەوجە ناوچێکی استراتیژی گرنگە ئەوای پێشتر بکرایی، چونکە ئێساکان ئەو داعشانی کە لە مووسڵ ناوچەکانی تر هەڵدێن و ڕاکن ئەشکێن زۆربەی زۆر هاتونە تا حەویجە ماونەتەوە. فەرماندەی گشتی میحوەری سواری پێشمەرگەش ئاشکرای دەکات ئۆپەراسیۆن ڕزگارکردنەوەی مووسڵ قۆناغێکی کاریگەری بڕیوە و پێدەچێت لەگەڵ پێشکەوتنی زیاتری ئۆپەراسیۆنی مووسڵ ئۆپەراسیۆنی حەویجەش دەست پێ بکات. کاری ڕاستەقینە ئەوەیە هێزەکانی عێراق مەشغوڵن بە شەڕی مووسڵەوە و من پێم وایە لای چەپی مووسڵ ئیستا لە ١٨ بەسەرەوە تەواو بووە. ئەگەر جێبەجێکرێت ئەحتیممالی هەیە بەرنمەیەک بۆ هەویجەش دابدرێ وە جەدوەلە جەدوەلی هێزەکانی ئەوان وا شەڕەکانی ئەوان وا بووە مووسڵ حەسم بکەن دوایی بگەڕێنەوە سەر حەویجە. هیچ شتێک لەسەر کورد مەحتەر نییە لەسەر خۆیانە. وەک شارزانی بواری سەربازی شاماژی بۆ دەکەن ئەگەر ئۆپراسیۆن ڕزگارکردنەوەی حەویجە جێبەجێ بکرایە کارئاسانی گەورەی دەکرد بۆ مووسڵ و لە ئێستاشدا ئەگەر ئۆپراسیۆنی حەویجە جێبەجێ بکرێت پێگەی داعش لە عێراق بەرەو کۆتایی دەچێت. عومەر غەریب، کورسات نیوز، باشووری کەرکووک.